لەبەر ئەوەی کە جارەوتمە سەرکردەکانی یەکێتی وکرانی تاڵەبانی بە دیاریکراوی کوڕەکانی تاڵەبان بەڵێ وە لە هەولێرش پێم وایە سەرکردەکانی پارتی و کوڕانی بارزانی و بنەماڵی بارزانی ڕۆژێک دێت ئەمان لەو سلێمانیە وەکوم فۆڵسۆمان هەڵواسن و ئانش لەبەردەم قڵایە هەڵواسن لە هەولێرە لەبەرووی ئەوەی کە بەرامبەر بەم خەڵکیەکەن لە تاریخ جگە لە مەسەلی جینۆسایت و کوشتن بەزۆک و ئیهانەکردنی تاک لە تاریخی کوردا بەرامبەر بە تاکی کورد نەکراوە ئەوەی کە سەرانی یەکێتی و سەرکردەکانی یەکێتی و بنەماڵی تاڵەبانی لە سلێمانی ئەو بێئەدەبی بەرامبەر بە خەڵکی سلێمانیەکەن لە مێژووی 234 ساڵی ڕابردوو سلێمانیە بەرامبەر بە خەڵکی سلێمانی نەکراوە ئەوەی بەرامبەر بە گەنجەکانمانیەکەن بەرامبەر لە هیچ سەردەمێکا بەرامبەر بە گەنجی سلێمانی نەکراوە ئەوەی بەرامبەر بەم شاری ئەکەن و کە سەرانە لە خەڵکی بۆی تاوەکەن بەس بۆ یارمەتی من ئەوەی کە بەرامبەر بەم شاریەکەن ئەوەی کە بەرامبەر بە خەڵکی ئەکەن ئەوەی کە خەڵک ئیهانەکەن ئەوەی کە سەرانە لە خەڵک دەسن ئەوەی کە پارە لە خەڵک دەسن ئەوەی کە یەکنیا خەڵکیانی ناو کردویانە بە ئاغا بەسەر ئەم خەڵکە ئاسایەکەی و کە هیچ شایستەیەکی ئەوەش نین کە پۆست و بەرپرسایەتیەکیانە بێ ڕۆژە لە ڕۆژان ئەتەقێتەوە خەڵک لێیان قبول ناکات و هەمان شت لە هەولێر هێندەی هەولێری ئیستە خەڵکی بەشەرفی هەولێر ڕقی لە بنەماڵی بارزانیە باوەڕ کە ڕەنگە درۆنیاگە بەڵام لە سلێمانی زیاترە و هێندەی لە دوهۆک پارتی ئیستە خراپ بووە کە بۆ مەعلوماتی جەنابتان ئیستا پارتی لەم انتخاباتە کە لە ساڵ 56 چۆ بۆ دەنان بەو هەموو تەزویرەوە 70 لە سەدی هێناوە واتە ئیستا پارتی بەو هەموو تەزویرەوە نزیکەی 40 لە سەدی خەڵکی دوهۆکیە من پێم وایە 15 تەزویرەوە واتە پارتی 25 لە سەدیە پارتی لە دوهۆکیش لاوازە ئەمانەی کە بەنابەر بە خەڵکی کوردستانی یەکەن ڕۆژە لە ڕۆژان باجەکەی دەدەن اینجا کاکەزان با پێت بڵێم بۆچی ئەگاتەوە ئاستە من خۆم کەسێکم هەموو جارێ باسی ئەوم کردو و وتمان پێویستە ئەم وڵاتی خۆمان بنیادی بنینەوە ئابوریەکی بەهێز بنیاد بنین گەشە بکە بەڵام یەکێتی و پارتی خۆیان دەڵێن لەسەر تەلەڤیزیۆنەکانەوە دەڵێن ئێمە بە ئینتخابات لا ناچین ئەڵێ یەک کورسیشمان هەبێ لا ناچین پارتی خۆیە بە ئەنقەسە وەکو کۆمیدی باسی تەزویرە بووە کە ئەڵێ سمیش لێمان نەباتەوە ئەم قسانە بە خەڵک دەڵێ خەڵکی نامە بە ئینتخابات لا ناچین باشە گە بە ئینتخابات لا ناچن بە چی لاچن خۆ بە چک لە تێگردن لا ناچن طبعا ئەبێ وەکو مفۆڵ شەمان لاچن ئەبێ وەکو سەدام لاچن هەموو سیستەمێک کە دێن حکم ئەگرنە دەست بە دوو شێوە لاچن سیستەمی نییە یان بە ئینتخابات لاچن یا بە شەق لاچن جامنەوە پرسیار بووەوەیان بە ئینتخابات لا ناچین ینی بۆ بەم زمانە بۆ بەم توندیە هۆکارەکەی وە ینی پێتان وایە ئاوا دەگات خۆیان واڵن کاکەزان من نایڵم من ئەڵێم سەتۆ خۆم قابلە سەر لەگە سەرکردیەکێتیان کردووە لەگە چەندین کەسم قابلتر کراوە ئەڵێن ئەڵێ ئێمە بە ئینتخابات لا ناچین پارتی یەکێتی خۆیانم قسانە فڕێن تەمان ئەوانە ینی کە بای ئەونش عاقڵین کە بزانم قسانەوە ئاکا کە خەڵک بیل لە ئۆپشنی دۆم کاتەوە بیل لە بژاری دۆم کاتەوە ئێکاتی تۆ بە خەڵک دەڵێڵی من بە ئینتخابات لا ناچین ئینتخابات قیمەتی نیوە لەبەر چاو خەڵکا بە ئاشکرا تەزویرەکەی باش ئەی هاوڵاتی بیل لە چیەکاتەوە بەڵام ینی بیل لە ئۆپشنی دۆمەکاتەوە بژاری دۆمەکاتەوە